ناتانیاهۆ لە پەسەندکردنی ئاگربەستی غەزا پەشیمان بۆتەوە و حەماس بە پێشێلکار ناو دەبات. لە بەرامبەردا بەرپرسێکی حەماس دەڵێت بزوتنەوەکە پابەندە بە ڕێککەوتنی ئاگربەستەکە کە لەلایەن نێوەندگرانیەوە ڕاگەیەندراوە. ئەمڕۆ پێنجشەممە 16/1/2025 بنیامین ناتانیاهۆ سەرۆکوەزیرانی ئیسرائیل حەماسی تۆمەتبار کرد بەوەی کە پاشەکشەی کردووە لە هەندێک وردەکاری ڕێککەوتنی ئاگربەستی غەزا. ئەمەش بووە هۆی دواخستنی پەسەندکردنی حکوومەتی ئیسرائیل لەسەر ئاگربەستەکە. بە گوێرەی هەواڵێکی ئاژانسی ڕۆیتەرز، ناتانیاهۆ لە بەیاننامەیەکدا ڕایگەیاندووە حەماس پاشگەز بۆتەوە لە بەشێک لەو ڕێککەوتنەی لەگەڵ ناوپژیوانان و ئیسرائیلدا ئەنجام دراوە. نووسینگەی نەتانیاهۆش داواکاریەکانی حەماس بە قەیرانی دوایین خولەکەکان ناو دەبات. ڕۆیتەرز لە زاری بەرپرسێک لە نووسینگەی ناتانیاهۆوە ڕایگەیاندووە حکوومەتی ئیسرائیل کۆنابێتەوە بۆ بڕیاردان لەسەر پەسەندکردنی ئاگربەست تا نێوەندگرەکان ئاگادار نەکەنەوە کە حەماس هەموو بەندەکانی ڕێککەوتنەکەی قبوڵ کردووە. لای خۆیەوە عەزەت ڕەشاق بەرپرسی مەکتەبی پەیوەندیەکانی حەماس ڕەتی کردەوە بزوتنەوەکە پاشەکشەی کردبێت لە هەر بەندێک کە ڕێککەوتنی لەسەر کراوە و جەختی لەسەر پابەندبوونی حەماس کردەوە بە ڕێککەوتنی ئاگربەست کە لەلایەن نێوەندگرانەوە ڕاگەیەندراوە. دوای زیاتر لە 15 مانگ شەڕ و دەیان هەزار کوژرا و بریندار، بڕیار بوو ئەمڕۆ حکوومەتی ئیسرائیل کۆ ببێتەوە بۆ ئەوەی بە فەرمی ڕێککەوتنی ئاگربەست لەگەڵ بزوتنەوەی حەماس لە غەزا ڕابگەیەنێت کە بەدەست پێشخەری و لەلایەن دەوحە و واشنتنەوە ڕاگەیەندرا و نێوەندگیری کرا. ڕێککەوتنەکە بە 3 قۆناغ جێبەجێ دەکرێت کە بڕیار بوو لە ڕۆژی یەکشەممەی داهاتووەوە دەست پێ بکات. لە قۆناغی یەکەمیشدا 33 بارمتەی ئیسرائیل لە کەرتی غەزا ئازاد دەکرێن. لە بەرامبەردا 1000 زیندانی فەڵەستینی لە زیندانەکانی ئیسرائیل دەبێت ئازاد بکرێن. ئەمە جگەل لە هاتنە ناوەوەی یارمەتی مرۆیی زیاتر بۆ ئاوارەکان و لێقەوماوانی غەزا. لەلایەکی دیکەوە تەلەڤیزیۆنی ئەقسای فەڵەستینی ئاشکرای کرد کە بەرەبەیانی ئەمڕۆ پێنجشەممە 22 کەس بەهۆی بۆردومانەکانی ئیسرائیلەوە بۆ سەر غەزا کوژراون. ئەمەش ئاماژەیە بۆ ئەوەی هێشتا کابینەکەی ناتانیاهۆ ڕێککەوتنی ئاگربەستەکەی قبوڵ نەکردووە.